کۆچبەری نەتەنێ دوورکەتنە، کۆچبەری ئاخین و نالینە، کۆچبەری ئازار و نالینە، ژیانژی بزەحمەتیا خۆتاریە، بارێوێ گرانە، ڕیاوێ بێداویە، دەریایاوێ کوورە، پێلێن وێ هارن. کۆچبەری زۆرە، برینێن وێ گرس و هورن، دل خەمگین و ژارە، هش بێوارە، جان تی و شکستی دنالە، ستەمی تم هەیە، کۆلەتی پر هەیە، خەو بشەوان نینە، گری و ئاهینە، هش و هەست ڕێوینە، لەسەر چوونا وڵات بهێوینە، وڵاتۆ ئەڤیناتە دژوارە، گەرمبوونە هەمبێزاتە بۆ مرۆڤان پاراستنە، وڵاتۆ ji دووربوونێ ڕقەی چارەتنە. کۆچبەری زنجیرێک ji hasin li milan şidaya, qamçiyek reş li piştan diryaya, hêviyek tengî çiriyaya, werîsekî sêpê li stû girêdaya, kengî bizîvirim mal, berî li kۆçberiyê bibim kal, bê xelk û bê dost û heval, dixwazim bimirim li welat. دیرۆکا من برینەکا کوورە، دروتیە بکولان، دیرۆکا من نایە نویساندن، تەنێ وەکی چیرۆکان تێگۆتن، بەلا دبە و زوو تێژبیرکردن، لە هەر وڵاتی پەنابەریەکا من هەیە، بە هەر کۆچبەریرە کولەکا من هەیە. پاشەڕۆژ لەبەر چاوێن من تاری بوو، هەلبەستا من بگری بوو، پێنووسا من تی بوو، وی دلێ بچووک دسۆتینە، وی جانێ بریندار دسۆژینە، بیرئانینان دچەرخا خۆدە دهەژینە، کەڤن و نوو دزیڤرینە، بچووکم بگریمە، لاوم بێخۆدیمە، دۆژەهە ڕیا بە هەشتێ لێنینە، دەردێ کۆچبەریێ چەندی من دێشینە، دخوازم بڕەڤم لێ توڕێ بۆ من نینە، گولا من بێبینە، ئەس بوومە وەک میخ ڕەه و ڕەوان لە من نینە، ئەس مەستم بێمەی و بێمەیگەر، بفیغانم دەنگێ من تم کەر، تەنێمە بێسەر و بەر. کۆچبەرم ڕاستی لەبەر من لەیلانە، ئازادی زیندانە، بێریکردن سۆتانە، خوین دبرینێ دەڕەشە، برین دلاش دەگەشە، لاش بێجان دمەشە، جان ji westanê ranaweste، کۆچبەری زۆرە، زنجیرek ji hasin li min hawîrdor e، bîranînan ez sotim، derdan ez nuhtim، mirovan ez firotim، paşeroj ji min kişandin، tarî ji min reşandin، hêsir di çavan de çandin، hêvî ji min revandin. Dixwazim vegerim welat، hembêz bikim dayîka xwe، serê xwe deynim ser çoka wê، guhdar bikim li dengê wê، لەبەر هەلما دلێ وێ بشکینم سەرمایە جانێ خوا. کۆچبەری زۆرە کە لە هاڤیانە من حرفی و هاتە خوار، هور بوو وەک کێستەکێ لەبەر بارانێ، ببێریکردنێ هاتم شەوتاندن، ئەی ژیانە بێبەخت ما نەبەسە دوورکەتن، ما نەبەسە کۆچبەری. بەسا مستەفا ڕووداو. يا رب زمن